بەڕێز هیواسەی سەلیم چاودێری سیاسی کە لە هەولێرە و لەگەڵ ماندای بەڕێسیەوە بۆچی هیچ بەرەو پێشوونێک لە پرۆسی سیاسی لە عراقدا نایەتە پێش. عراقیەکان ئومێدیان بە هەڵبژارنی پێشوەختە بوو کە ساڵی ڕابردوو ئەم ساڵیان دەست نیشان کردی. ئێستا بەر لەوا دەکا چوار مانگێک دواخراوە. سڵاو کاک یوسف، سڵاو بۆ کاک دانا و بینەرانی گەلی کوردستان. بابەتی عراق بابەتێکی یەکجار ئاڵۆزە، هەر بەتەنیا پەیوەست نییە بە خودی عراقیەکان، چکە دەزانین عراق دوای پرۆسی ئازادی بۆتە مەدانی ململانەی نێودەوڵەتی و ئیقلیمی، واتە جگە لە عراقیەکان کاراکتەری تریش هەن کە قسەیان لەسەر پرۆسی سیاسی عراقە و قسە کەشیان قسەیەکی کاریگەرە، یعنی هەر ئەوە نییە ئەوان بیانەوەی قسەیەکی تێدا بکەم. بگرە ڕۆڵیان ڕۆڵێکی کاریگەرە لە هەم بەرەو پێشچوونەکە هەم چاقبەستنەکە. کەیویستیان بەرژەوەندیان لەگەر ئەوە بێت کە بارودۆخی عراق هەنگاوێک بەرەو پێش بچێت ئەوە دێن پشتیوانی دەکەن. کەیویستیان ئەزیندای ئەوان کۆس لەگەر ئەو بەرەو پێش چوونانە نەبوو ئەوە کۆسپ لە بەردەم پرۆسی سیاسی عراق دروست دەکەن. کاکدانا گەڕایەوە بۆ ڕابردوو، منیش دەڵێم بەداخەوە دوای پرۆسی ئازادی عراق پێشبینی دەکرا کە عراق و سیستەمە سیاسیەکەی ئەو مێژووە تاڵە بەجێبێڕێت کە لە ماوەی سەد ساڵی ڕابردوو حکمی عراقی پێکرا. بەڵام ئەزمموی دوای 2015ەوە تا ئێستا هەموو هەڵبژناانەی کە کراون، هەموو ئەو ململانەیە نێوخۆیانەی کە هەن، هەموو ئەو تەراتێنەی هێزای قلیمی و دەولیەکان لەسەر گۆڕەپانی سیاسی عراق نەبووە هۆی ئەوەی کە ئەو مێژوە تاڵە وەلا بنین دێر عراق پشت بکاتە مێژوێکی ڕاش لە ڕێگای سندوقەکانی دەنگدانەوە پرۆسی سیاسی عراق ڕاستە ڕێ بکرێت. ململانەی سەرەتا ململانەی سیاسی نێوان شیعە و سننا، بایکۆتی هەڵبژاردنی سننا لە نووسینەوەی دەستوور بە هەمان شێوە سنەکان بەشێکیان بایکۆتیان کرد. دوای چێشەی نێوان عراق و چێشەی نێوان ناوەند و هەرێمی کوردستان، ئێستاش وێڕای چێشە سیاسیەکان عراق ڕوبەڕووی گەورەترین چێشە دەبێتەوە کە پێی دەگوترێ قەیرانی ئابووری. بۆ ئەمانە هەمووی هۆکارن لەوەی کە نەتوانراوە تا ئێستا پرۆسی سیاسی لە عراقدا ڕاستە ڕێ بکرێت. بەڵێ، بەڵام ئێستا کە عراقیەکان ئومێدیان بە هەڵبژاردن بۆ هەڵبژاردن، یعنی جۆرێک لەم چەقبەستوویە سیاسی کۆتایی پێبێنێ دوا دەخرێت، کەواتە چەقبەستوویەکە درێژەش دەکێشێتەوە جارێکی دیکە. بە دڵنیایی خۆی دەزانین بۆ بڕیار لەسەر هەڵبژاردنی پێشوەختە درا، ئەمە لەژێر فشار و فشاری خۆپیشاندەران بوو لە مەیدانەکانی بەغدا و شارەکانی تری خواری و عراق. کابینەکەی کازمی هات بەڵێنی بە خۆپیشاندەراندا کە هەڵبژاردنی پێشوەختە دەکرێت بۆ ئەوەی هەڵبژاردن بکرێتە وەڵامگۆی داخوازەکانی خەڵکی ناڕازی لە عراق بەتایبەتی لە پارێزگاکانی خوار و لە بەغدا. بەڵام دەبینین لەبەر ئەوەی کوتلە سیاسیەکان بۆ پرۆسەیەکی وها کە پێی دەگوترێ هەڵبژاردنی پێشوەختە یان هەنگاونان بۆ چاکسازی سیاسی لە عراقدا ئامادەنین، کۆسپ لەبەردەم ئەم هەڵبژاردنە دروست دەکەن. هەمان لەو شاشەی بەڕێستانەوە پێشتر قسە و باسی زۆرمان لەسەر هەڵبژاردنی پێشوەختە کردووە. زۆریش ئەو کاتش پێشبینیمان وا بۆ ئەو هەڵبژاردنە لە شەشی شەش ناکرێ، بەڵام بینیمان جارێکی تر هەڵبژاردنی پێشوەختە لە شەی شەشەوە دوا دەخرێ بۆ دەیدا کە لە ئێستاوە لە دوێنێ و پێرەوە دەنگۆی ئەوە هەیە کە لە مانجی دەشەوە ئەو هەڵبژاردنە نەکرێ. بگرا خواستێک کێ لەلایەن هێز و لایەنە سیاسیە کوت لە بڕیار بەدەستەکانی عراق کە ئەم خولەی پەرلەمان ئەنجومی نوێنەرانی عراق تەواو تەمەنی خۆی تەواو کات بگرە هەڵبژاردن شتێک نەمێنێ بە ناوی هەڵبژاردنی پێشوەختە. هەڵبژاردنەکە بکەوێتە مانجی پێنجی ساڵی داهاتوو کە وادەی یاسایی خۆیەتی کە ئەنجومی نوێنەران ئەو کاتە واتەکە تەواو دەبێت. بۆیە ئەمە وا دەکات کە خەڵک و خەڵکی ناڕازی هیچ ئومێدێکی تەنانەت بە هەڵبژاردنی پێشوەختەشەوە نەمێنێت. کە من باسم کرد یەکێ لە بەڵێنەکانی
ئەو کابینەی مستەفا کازمی ئەوە بوو هەڵبژاردنی پێشوەختە ئەنجام دەدەن هەڵبژاردنێکە زمانی نەزاهەتی تێدا بێ پەنانە بێتە بەر دزی و کزی بەڵام دەبینین ئەمەش خەریکە لە بار دەچێت بگرە هەڵبژاردن دوا دەخرێت بۆ ساڵی داهاتوو کە ئێستا دواخراوە بۆ مانجیدا بەڵام پێم وایە ئەم دەنگۆیانە ڕاستن جارێکتر هەڵبژاردنی پێشوەختە کە تا ئێستا عراق دوای پرۆسی سیاسی عراق ئەوەی کە نقطەی قوتە هەڵبژاردن لە کاتی خۆی ئەنجام دراوە بەڵام هەتا ئێستا هەڵبژاردنی پێشوەختەی نەکردووە قرار بوو ئەم جارەیە ئەم کابینەیە کە دێت دەست بەکار دەبێت دوای دەست لە کار کێشانەوەی عادل عەبدولمەهدی و دوای فشارەکانی شەقام بەڵێنیش بەخەڵێک هەڵبژاردنی هەڵبژاردنێت کردووە یاخود لە دوای پرۆسەی ئازادیەوە هەڵبژاردن وەکو خۆت ئاماژت پێدا بڵندگۆی هاوڵاتی نەبووە نا من پێم وایە وەکو باسم کرد قوتی پرۆسی سیاسی عراق لە دوای ڕوخانی ڕژێمی سەدام ئەوە بوو لە کاتی خۆی هەڵبژاردنی ئەنجام داوە لە کاتی خۆی تا ئێستا چوار خولی هەڵبژاردن کراوە دەستا و دەستی دەسەڵاتمان بینی لە عراق بەڵام هیچ یەک لەوانەی کە هاتنە سەر دەسەڵات بەڕاستی نەیانتوانی یعنی ببنە ئەوەی باسمان کرد بڵنگۆی خواستەکانی خەڵک لەبەرەوەی پرۆسی سیاسی عراق سەرقاڵ کرا بە کۆمەڵێک کێشەی لاوەچی کێشەی ئیقلیمی و دەولی کێشە لاوەچیەکانی ناوخۆەوە بوو بینیمان ململانەی نێوان پێکاتەکانی عراق لە شیعە و سنە لە کورد و عەرەب لە خودی شیعە و شیعە ئیتریش ململانەی نێودەوڵەتی و ئیقلیمیەکان ئەوە بوو کە عراق تا ئێستا ناتوانێت لە ڕووی ئەمنیەوە سەقامگیری بەخۆی ببینێ لەبەر ئەوەی عراق بۆتە مەیدانی ململانەی بەرژێوەندی زلهێزەکانی وەکو ئەمریکا و ئێران تا ئێستا ئەو وڵاتانە نایەنەوێت دەست لێرە هەرگرن نایەنەوێت پرۆسی سیاسی بە ڕێزگەی ئاسایی خۆیدا تێپەڕێ هەموو ئەوانەوا دەکات کە تاچی عراقی هاوڵاتی عراقی بێ بێهیوا بێ بێ ئەمەل بێ وێڕای ئەوەی کە ڕژێم ڕۆیشت وەکو گوتم تاریخێکی ڕەشمان وەلانە بەڵام دیسانیش هەموو ئەوەی کە پێی دەگوترا ژیانی سیاسی دوای ڕوخانی ڕژێمی سەدام نەیتوانی لە ئاستی خواستی تاچی عراقی دابێت ڕای بەڕێسیوە بزانم لەسەر بابەتی هەڵبژاردنی پێشوەختە بەڕێسیوە هەڵبژاردنی پێشوەختە لە عراق یعنی چ گرنگیەکی بێ لە کاتێکدا ئێمە بینیمان لەم خولەی ئێستای ئەنجومەنی نوێنەراندا دوو کەسایەتی پۆستی سەرۆکوەزیرانیان وەرگرتووە لە هێزە براوەکانی هەڵبژاردنی بەڵێ بە تاکید یعنی ئەمە ڕەنگدانەوەی ئەم بارودۆخە سیاسی عراق بوو وای کرد کە نمونە تۆ هەر زووش دوای 2018 کاتی هەڵبژاردن ئەنجام درا و دەرەنجامەکان دەرکەوتن خلافی گەورە لەسەر شێوازی مامەڵەکردن لەگەر کوتلەی گەورە کامە تەفسیر بۆ کوتلەی گەورە چی ئەوە بوو ئەو کاتەش بردرا بۆ دادگای فیدرالی لە بۆ یەکلاکردنەوەی ئەو پرسە ئەمە نیشانی ئەوێ تا ئێستا عراق کۆڵەگەکانی دیموکراسیەت لە عراق نەتوانراوە وەک پێویست بینا بکرن هەر بۆیە هەڵبژاردن دەکرێت نسبەتی چی زۆر لە خەرک و دەنگدەری عراقی بایکۆتی هەڵبژاردن دەکات لەبەرەوەی ناتوانێت هیوایەک لەسەر ئەوە هەڵچنێت کە هەڵبژاردن بارودۆخی ئەو بباتە بارودۆخێک کە زامنی خۆشگوزەرانی بکات بۆ ئەو هەڵبژاردن دەکرێت وەکو جەنابتان نمونەتان بهێناوە دەسەڵات وەک پێویست ناتوانرێ بدرێتە کوتلەی گەورە یعنی بە تایبەتیش دەسەڵاتی تەنفیزی و ئەو سەرۆکوەزیران دوایین هەڵبژاردن پێکاتەکانی نێوان عراق بە تایبەتیش لە نێو سنەواتە و زیکرا لە نێوان سائرون و فتح و سەدەر یعنی جیاوازیەکی ئەو تۆ نەدەبیندرا یعنی وەکەوەی کە بە ئەنقەست ئەو دەنگانە بەو شێوەیە خراپنە سندوق لە ٥٤ دەنگ و ٣٢ دەنگ و ٤٠ دەنگ و ئەوانە یعنی جیاوازیەکی زۆر لە نێوان ئەم سێ کوتلەیە نەبوون کە زۆرینەی ناو پەرلەمان بوون فتح و سائرون و بەڕاستیش یعنی ئەمە نیشانەی ئەوەیە نیشانەی ئەوەیە کە دەنگدان و پرۆسەی دەنگدان و هەڵبژاردن تا ئێستا وەک پێویست نەیتوانیوە کاریگەر دانێت بووە لەسەر پرۆسەی سیاسی لە عراقدا وەکو بوونەتایناوە مستەفا کازمی ئێستا سەرۆکوەزیرانی عراقە
باستحقاق انتخابي بين ندبو أو سروشي أنجمني وزيرانا باستحقاق انتخابي بعد دبوا كتلي جورا بيت أجر تيش يعني روبرو قيران دبيتوا بلام أو كاتب برلمان ديف شار دكات بو سروك وزيرانا رازينين كتلي دواي أو ديت تكليف أجر يكم نيتواني يعني بديل دانيت كتلي دواي أو دي بلام هم أو ريسكا قانوني يعني كدستور دياري كردوا العراق نيتواني وقت بيوست كاريان لسر بكري هر بويش دبينين بروسي سياسي يعني وايلي ديت يعني لباري سياسي قيران هي لباري آبوري قيران هي لباري سوا كاتي كتلي قورا كنتواني نوينراتي خوي بكاد وبتواني كانديد دهبه بو ميكانيزمي كاماجت بيدا بو سروق وزيران خوي اما هو كار سرك كنيه بو شق بستوي سياسي اما بشكا بشكيتر پیوندی با براستی قیرانی سیاسی لعراق دا یعنی بنیادی سیاسی لدوای روخانی رژیم صدام وک پیویس نتوان را بینا بکرید یعنی استاش لگردابه لعراق دا مطبخ چی سیاسی هی لدروی عراق تحکم بو مطبخ سیاسی دا کرید بتای بتیش لنی کتل شیعه کان خوامو بینی من لنی خوش مثلا دستوردانی مرزع گرانو بو مرزع دینی یعنی تو اما هیز بهای بهایک بو پروسی انتخابات نهاله تو کاتی کتو ناتار دبی دوا انتخابات پناده بی بو مرزعی دینی ناتار دبی لدروی سنورا کانی عراق و بین او مطبخ سیاسی رخنوا تو واده کات که با اکوباسم کرد یعنی دنگدری عراقی متمانی با حلب جاردنو نمینه بویش بینی من یعنی لحلب جاردنی 2018 رژه بایکوت براستی رژه شیگرک زور بو ببراود با حلب جاردن سی حلب جاردن که تری لکل عراق دا انزام درا اما نشانه اوی خلق بو ناسی تا پروسیس حلب جاردن بو بایکوت دکا لبروی پیوایا ام زارش بسید براستی هیز با دردی او ناخوا ام حلب جاردن یعنی ولامی چی بو اوپینیا و اوی هاولاتی دبینین ام رو باس لو دکره یعنی لروی خزمت گزاری و لعراقی دوای رژیمی صدام دو ساعت لبغدا کارباهی یعنی خزمت گزاری لپارزگاکانی عراق تو دبینی خلق لبصرا سالی رابردو لبرانبر نبونی اهوی خواردنوا حتى سر شقام وقرباني شان داكاتك لا سر بنياد نانوي سياسي يعني سر بنياد سياسي برزي و عراق شي ويراني دزوردان لكاروباري ناخوي عراق لدواي بروسوا بندراوا زور جار دوتر بو خوش تا نماجتان پیدا سر گوزيران لدي درو دز نشان كراوا بلان بوچي استا بو جورا زق بوتو ام بابتا است لبروی ململانه کان لنه خول درچی اوی که رنگدانوی باردوخی بابتی و ذاتی عراق اوی تونترا لبروی عراق روبروی قیرانی گورتر بوتو بتایبتیش دوای شری داعشو دوای پتای کورونا که پیده گوتری قیرانی آبوری کواب روا عراق قرزکان سری دخواد که امانا هموی هوکارن که نتوان دراوه هیچ یک لوانی که لهرب جار نیج دبنو بین بتوانن او بکن بتوان خدمت بکن یعنی او ازنده سیاسی که خویان ادعای پیدا کن که وکو برنامه انتخابی رکلامی بوده کن وعد پی بلین بخل دادن نتوانن زیب زیب کن و تا عراق زای قیران سیاسی که است روبروی قیرانی آبوری و دستوردانی در چیج دبیتو همون دزانی تازه به تازه امر وزیری دارایی دوایی اوی تبنی کردنی یاسای پرکردنوی قرض باسلو دکات زاره شدی لصندوقی دراوی نیو دولتی 6 میلیار دلار قرض دکنوا وات او همو عراق که همو ما اندزانین لباری آبوری و ایچه لولاتانه که دولمند بسر تاوکانی وزا بنوت بگاز استوائی لحات و بقرض و قولی ولاتانی تیر بتوانه موسی فرمان برانی خوی بدا براستی امانه همو چیشی گورن بروچی پروسی سیاسی عراق دگرنوا برزیوا دوای سرنجی برنامه که لای برزد بید مرجوی سیاسی عراق مرجوی که خوینایی با کودتا لا 58 تا 2003 ام مرجوی دیارا پرسیارکه با او بی کودتا وک بدیل یک تماشا دکریه با تیه پراندنی
ئەم چق بەستویە سیاسی یعنی خراپتر بە خراپتر چارە سەر بکرێت؟ نا من پێم وایە عراق هەر هیچ نەبێتن ئەو مێژووی مێژووی کودەتای سەربازی تێپەڕاندووە چکە هەموو دەبینین ئێستا نە ئەو هێزە سەربازی هەیە بگرە هێزی سەربازی دابەش بۆ بەسەر گروپ و لایەنە سیاسیەکان کە تا ئێستا بیریان لەوە نەکردوێتەوە لە ڕێگای کودەتای سەربازی کۆتایی بە پرۆسەیان دەسەڵاتێک کۆتایی بە دەسەڵاتەکەی تر بێنێت من پێم وایە 2005 ئەگەر هەمووی مێژوێشی ناشیرین بێ بەڵام لە خاڵە هەر جوانەکەی ئەوەیە هەڵبژاردن لە کاتی خۆی کراوە دەستاودەستی دەسەڵات هەبووە تۆ لەوە گەڕێ هێزێک بردوێتەوە نەیتوانوە کابینە پێک بێنێت بەڵام لایەنی کە توانراوە سنوورێک بۆ دەستوەردانی سەربازی لە پرۆسی سیاسی دابدرێت ئەوەی کە هەیە ئێستا پێکاتەکان کە بەشێکی بەتابەتیش لە چوارچێوی هەشتی شابی ئەوانن لە دوایین هەڵبژاردن بەڕاستی وەک پێویست ڕێگەیا پێنەدرا دەستوەردان بکەن سزای ئەوەی کە بیر لەوە بکەنەوە کودەتا بکەن بەڵام یەک خەڵکا گوسف من دەمەوێت لە کۆتایی بەرنامەکە ئەوە بکەم ئێمە ئەوەی پەیوەست بە هەرێمی کوردستان هەرێمی کوردستان چارەسەری کێشەکانی ئێمە لە بەغدانیە چارەسەری کێشەکانی ئێمە لە نێو خۆی هەرێمی کوردستانە بەداخەوە هەرێمی کوردستان ئێستا ئامادە نییە بۆ ئەو هەنگاوە بەبێ چارەسەرکردنی کێشەکانی ناوخۆی خۆشمان وەزعی ئێمە سەنجی ئێمە لە ڕووی سیاسی لە ڕووی پەرلەمانی لە بەغدا هەر لاواز دەبێت با منیش خاڵک بڵێم بەرزی هیوە هەر لەسەر و بابەتە یعنی لەم شەرمانگەی رابردووە یعنی حەشدی شەعبی یەکێک بوون لەو هێزانەی تا ڕادەیەکی باش مەترسی بوون لەسەر حکوومەتەکەی مستەفا کازمی ئەمە بۆنی کودەتا نیە بە جۆرێک لە جۆرەکان نا من پێم وانییە دەتوانن فشاری سیاسی بکەن لە بەرەو خۆوان بەشێک لە لایەنی سیاسی لە عراق هەر یەکە و دابەش بووە لە هەر گروپە و لەسەر لایەنێکی سیاسی دابەش بووە ئەمە مەترسیەکە لەسەر ئەو دەسەڵاتەی مستەفا کازمی بەڵام مەترسی کودەتایی لێ ناکرێت چکە مستەفا کازمی کە هاتە سەر دەسەڵات یەکێ لەو بەڵێنانی کە بە دەرانی دابوو جگە لە هەڵبژاردنی پێشوەختە ئەوە بووکە داوای دەکرد کە دەبێت چەک لە دەستی هێزەکانی دەوڵەتە بن بەداخەوە خۆ دەزانین ئەو گروپە میلیشیانش بە قانون ئێستا بەشێکن لە دەوڵەت بەڵام دیسانیش مەترسین بەڵام بەڕای من مەترسی کودەتایی لێ ناکرێت لە بارودۆخی سیاسی عراقدا بەڕێز هیواسەی سەلیم چاودێری سیاسی سوپاس کە لە هەولێرەوە لەگەڵماندا بووی